پێغەمبەری خوا فەرمی صلی الله علیه وسلم خراپترین ئافرەت پێت خۆشە بە ڕەحمترین مرۆڤ کە محەممەد صلی الله علیه وسلم بە خێزانەکەت و بە کچەکەت بڵێ شەڕترین و خراپترین ئافرەت خوشکی بەڕێزم تۆ پێت خۆشە خۆشەویستی خوا صلی الله علیه وسلم بە تۆ بڵێ خراپترین ئافرەتی بەخوا پێت خۆش نییە دەست خۆش بێ پێت خۆش نییە بەس بیسەلمێنە کە پێت خۆش نییە بە خۆتا بچۆرەوە بە خێزانەکانتان بڵێ ئەمەی کە باسی دەکەم ڕامەکەنە دەرەوە لە بیرتان بچێتەوە با تطبیقی بکەین ئەوانەی کە خێزانەکانیان پۆشتەیە دەستیان ماچەکەین ئەوانەشی خێزانەکان و کچەکانیان پۆشتە نییە بالغ بوونە با بە خۆیان بچنەوە خۆشەویستی خوا فەرمی صلی الله علیه وسلم وشر نسائكم المتبرجات خراپترین ئافرەتی ناو مسلمانان ئەو ئافرەتانن کە سافیرن قژی بەدەرەوەیە سنگی ڕوت کردووە شەرم ناکە سنگی خۆی پیشانی پیاوی بازار ئەدات پێشانی گەنجەکانی زانکۆی ئەدات وەڵاهی ڕاستیەکەی پێتان بڵێم پیاوی ئەمڕۆ زۆر داماوە پیاو ئەمڕۆ زۆر داماوە وەڵاهی ئەو گەنجانەی کە خۆیان دەگرن زۆر ئیماندارن ڕاستیەکەی با بیزانین ئێستا کاتێک کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەعام کە تۆ پیاو دەبینی ئافرەت پیاو ئەبینێ پیاو پۆشتەیە جلێکی لەبەرە تەنها ئەوە نەی بەدەرەوەیە یا تۆزێ قۆڵی ڕووتە بەڵام کارەسات ئەوەیە کە ئافرەتان لە تۆڕە کۆمەڵایەتیەکان لە بازاڕەکان لە زانکۆکان لە ئاهەنگەکان دەبینیت ئافرەت سنگی بەدەرەوەیە کە کاریگەری زۆر لە پیاو دەکات خۆی عەرزەکا بۆ پیاو ئەمە کارەساتە خوشکە بەڕێزەکانم توخوا بەس تووشی تاوانمان کەن نێرەکان ئێوەش بەس کاتێ خێزانتانە گوازنەوە با سینگ و مەمکی بەدەرەوە نەبێ با سەری بەدەرەوە نەبێ بە حیا و بە حورمەتەوە ئەم کارە ئەنجام بدەن عیبادەتێ زۆر گەورەیە زەواج بەڵام تۆ کردە تاوان و گوناه بەس گوناهمان گوناهبارمان بکەن بەسە تاوان بەسە سافیرەیی کە هۆکارێکە بۆ چوونە جەهەنمی ئافرەتان بەڕاستی بەداخەوە هیچ تەسیرێکی مانگی ڕەمەزان و عیبادەتەکان بەسەرمانەوە نییە بەسەر زۆرێکمانەوە بە شێوەیەک خێزانەکەی دەگوازێتەوە بووکەکەی کچەکەی شوو دەکات بەداخەوە پیاو بە غیرەتی هەبی و ئیمانی هەبێت ناوێرێ سەیری کات بەڵام بەداخەوە کۆمەڵگایەکین لە ئاستی گوناه و تاوان هیچ مۆقیفێکمان نییە زۆر بەمان.